سەرکردایەتی یەکێتی وەڵامی لێدوانەکانی وتەبێژی پۆلیسی ئەو لێرە داتەوە کە ڕایگەیاند بوو تەقیکردن لە ماڵی حاجی مەسیفی شەخسی ناک سیاسی دەژڵێت حەق نەبوو پۆلیس پێش بڕیاری دادگا بکەون و تا دادگا بڕیاری خۆی دەدات حاجی مەسیفی ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆژی 11 بانگە کاتژمێر 2 بەرەبەیان ماڵەکەی دراوەتە بەر ڕێژنەی گوللەو باهۆیەوە پاسەوانێکی برینار شەوی ڕابردوش لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ئۆگر عەزیز وتەبێژی پۆلیسی پارێزگای لێر ئاشکرای کرد لە جەژن تا تەنها یەک حاڵەتی تەقەکردن هەبووە ئەویش لە گەڕەکی هەولێری نوێ بوو تەقە لە ماڵی حاجی مەسیفی ئەندامی سەرکردایەتی یەکێتی کراوە وچی ڕێڕەوی یاسایی لەم دۆسەیە گیراوەتە بەر بەڵام ئەم کێشەیە هۆکاری تەقەکردنەکەی کەسی بووە نەک سیاسی هەر کەسێکی ژەم کاری ئەنجام دابێت ڕێڕەوی یاسایی بەرامبەرە گیرێتە بەر لەو ڕۆ کەریم سارەمەمی سکرتێری حاجی مەسیفی ئەندامی سەرکردایەتی یەکێتی ڕوونکردەوەیەکی بڵاو کردوەوە و ڕایگەیاندووە دوابەدوای ئەوەی لە چەند ڕۆژی ڕابردوو تەقە لە ماڵی هەڤاڵ حاجی مەسیفی کرا پاش گەیشتنی هێزە ئەمنیەکان دەست بە لێکۆڵینەوە کراوە و کەیسەکە گەیشتە دادگا بەڵام بەداخەوە دوێنێ وتەبێژی پۆلیسی هەولێر لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا زۆر نابەرپرسانە ڕایگەیاند کەیسەکە کەیسێکی سیاسی نیە بەڵکو شەخسی جەختیکردەوە ئێمە لێرەوە نیگەرانی خۆمان لە موتانەی وتەبێژی پۆلیسی هەولێر دەرەبڕین کەوا بەڕێزیان حەق نەبوو پێش بڕیاری دادگا بکەون تا دادگا بڕیاری ڕاستی خۆی دەدات دوای ڕووداوەکەش دکتۆر مەجید محەممەد ئەمین لە پرساوی مەڵبەندی سێ هەولێر هاتە دەنگ و ڕایگەیاند با هیوای سەلامەتی بۆ براو هەڤاڵمان حاجی مەسیفی شەرمەزاری و ڕووڕەشی بۆ تەقەکەران و ئیرادە و ورەبەرزی هەڤاڵیانی یەکێتیمان لە ناو لێر بەوە ناترسێ یا چەند کەسی ترسنۆک تەقە لە ماڵی هەڤاڵانمان بکە حاجی مەسیفی ناوێکی دیاری یەکێتیە لە ستوری پارێزگای هەولێر و جگەلەوەی ئەندامی سەکردایەتی یەکێتیە پێشترش بەرپرسی مەڵبەندی ئەو حیزبە بووە لە هەولێر